بەڕێوەبردنی کرداری ڕزگارکردنی هەزاران لە کوردان لە دۆخێکی سەخت و لە ماوەیەکی کەم لەسەر سنووری تورکیادا ئەوکات کارێکی ئاسان نەبوو. وەک ژنرال ئانتۆنی زێنی سەرۆکی ستوونەکانی لەشکری هێزی مارین بۆ کرداری دابینکردنی یارمەتی دەڵێت کە ئەو کات بەڕێوەبەرایەتی ئەمریکا بە زۆی بڕیاری لەسەردا. پێمان گوترا لە ماوەی 36 کاتژمێردا دەبێت کە رەسە و یارمەتی تەنگەتاوی بۆ ئەو کوردانە لەسەر کێوەکان لە تورکیان دابین بکەین. بەڵام ڕاستیدا هیچمان نەبوو. نەمان دەزانی ئەو کوردانە لە چۆن تێنەدەگەیشتین چی ڕوودەدات و داخوا کوردەکان کێن. بەڵام لە ماوەی 36 کاتژمێردا 37,000 تەن کەرەسە و یارمەتیمان بۆ ئەو شوێنانی کوردی لێبوون بە فڕۆکە بۆمان بەردانە خوارەوە. یارمەتیەکان و هاتوچۆی نێوان عێراق و تورکیا لە کردارەکەدا زۆر یارمەتی کرد، وەک دێنیز ناتالی لە بەشی گەیاندنی یارمەتی تەنگەتاویدا بووە. عێراق لەژێر گەمارۆدا بوو، هەرێمی کوردستان دووهێن لەژێر گەمارۆدا بوو. ئەگەر ئەو سنورە داخرابا نەمان دەتوانی یارمەتیەکان بە خەڵک بگەیەنین بە جۆرێک لە سەدا 85 خزمەتەکانی فریاگوزاری بۆ سنورە دادەهاتن. ژنرال زینی دەڵێت ئەو کات زانیاری پێویستیان لە سەرپێکاتی کۆمەڵایەتی و لایەنەکانی باری کولتوری خەڵکی کورد نەبوو. وانەیەکی دیکە ئێمە فێری بووین ڕێزگرتن لە هەڵس و کەوت و دۆخی کولتوری بوو. کارەکانی ئێمە ئەنجاممان دەدان، بەڵام زانیاریمان لەسەر خەڵک نەبوو داخۆ چی ڕوودەدات. بوو بە بابەتێکی جێگای سەرنج و ڕەخنا. ئێمە خانمێکی ئەفسەری کوردی تورکیامان هەبوو کە پێی گوتین تەواوی ئەوەی دەیکەن هەڵەیە، دەبێت ڕێز لە لایەنی کولتوری بگرن، بزانن ڕێبەرایەتی ئەوان کێن، پێکهاتەی کۆمەڵایەتی ئەوان بناسن. پاشان ئەو خانمە مامۆستایەکی قوتابخانی بۆ دۆزینەوە و بوو بە بەشێک لە تیمی پلاندانان و ڕاوێژمان لەگەڵ دەکرد. ئەوەی لە ماوەی 25 ساڵاندا ئەنجامدراوە جێگای پەسەندی ژنرال جێی گارنێرە کە خۆی لە کردارەکەدا بەشداری هەبوو. لەو کاتەوە گەلێک جاران چوومەتەوە کوردستان و کوردستان لە ڕاستیدا عێراقێکی دیکەیە. ئەوە ئەو عێراقی کە ئێمە دەمانەوەی پێکەوە یەک بگرن. بەڵام سەرنگ هەمەسایید لە ئەنستیتوی ئاشتی ئەمریکا دەڵێ کردەوەکانی داعش لە چاو ڕژیمی سەدام حوسێن دۆخی ئاوارەکانی زیاتر سەختتر کردووە. لە عێراق 3,300,000 کەس ئاوارە نێوخۆیین، لە سووریا نیوەی دانیشتوان یان ئاوارە نێوخۆیین یان بوونەتە پەناخواز. ئەمەش دابینکردنی یارمەتی بە گرفتتر کردووە، چونکە داعش تەنیا مەرگی لەگەڵ خۆی هێناوە. بەرپرسی پەیوەندەکانی دەرەوەی هەرمی کوردستان فەلاح مستەفا بەکرد دەڵێ لە پێراگەیشتن بە پەناخوازان هەنگاوێکی باشیان هەڵێناوەتەوە. پێشتر ئێمە لە ئاکامی دۆخی کارەساتی مرۆڤاتیدا ئازارمان دەچێشت کە لەو پەڕی بێدەرەتانیدا بووین. هەرێمەکە ئێستا سەرپەنایەکی پارێزراوە کە بۆ ملیۆنها کەس لە ئاوارەکان دەرگای خۆی بۆ یارمەتیەکانی مرۆڤایەتی ئاوەڵا کردووە. بێگومان ئەو سەختی و نەهامەتیی خەڵکی کوردستان سەرکەوتووانە لێی ڕزگاری هات، یارمەتی بە دەرڕەشتنی پرینسیپەکانی ئەخلاقی خۆمان کردووە. فەلاح مستەفا هەروەها وتی لەو کاتەوە ڕێژیمی سەدام حوسێن ڕووخاوە کورد ئەو هەلەی بۆ ڕەخساوە کە فێربین گەشە بکات و وەک ئەندامێکی کۆمەڵگای نێونەتەوەیی خزمەت بکات. سەلاحی پیرۆتی دەنگی ئەمریکا.